تمان هۆکارێکی چی زۆر گرنگە لۆ ئەوەی هەر ژنومێردێک ئەگەر گرفتیان هەبوو لە منداڵبوون حسابێکی خۆیان بکەن. ئەگەر کەسێک زەواجی کرد لە دوای تەمەنی 35 ساڵی یاخود لە تەمەنی 33 ساڵ 34 ساڵ 35 ساڵ ناتوانێت لە ماوەی ساڵێک یان دو ساڵ چاوەڕێ بکاتە تاکو بزانی منداڵی دەبی یان نا ئەو کاتە دەست پێ بکات پشکنین بکات. لۆ کەسێک کە لە تەمەنێکی ئاوا زەواج دەکات یانی بەڕای جەناب 35 ساڵ گەورەیە 35 ساڵ بەڵێ بۆ منداڵبوون بەداخەوە بەس زۆر جار پێشتر باسی ئەوە دەکرا کە تەمەن تەنیا لە ئافرەتان کاریگەری هەیە لەسەر منداڵبوون، بەڵام ئێستا دەڵێن لە پیاوانیش بە هەمان شێوە کاریگەری هەیە لەسەر منداڵبوون. لەبەرەوەی زۆری سپێرم ئەکتیڤیتی سپێرمەکە و ئەدای سپێرمەکان کەمتر دەبێت لەگەڵ بە تەمەنبوونی ئەو کەسەیە. شەش مانگ چاوەڕێکردن بۆ کەسێک کە لە تەمەنی دوای 30 ساڵیەوە زەواج دەکات ئەو ئافرەت بێت یاخود پیاو بێت چاوەڕێکردن بەسە ئەگەر دوای ئەو کاتەیە منداڵ نەبوو ئەوە پێویستە پشکنین بکات و چارەسەر وەربگرێت و چارەسەریش لەو کەسانە چارەسەری سادە و چارەسەری سانە ئەوەش هەر بۆ ماوەی چەند مانگێک یاخود چەند ساڵێک یەک دو ساڵ چاوەڕێ بکات هەتاکو خۆی بم شتە سادانە چارەسەر بکات. ئەگەر چارەسەر نەبوو پێویستە کە ڕێگای چارەسەری وەکو دەڵێ پێشکەوتووتر بگرێتە بەر چونکە تەمەن دیاریکەریەکی زۆر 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 گرنگە بۆ منداڵبوون. کەواتە ئەوانی کە سنگڵ و تەمەنیان لە 35 و دەوروبەری 35 دایە نایخوای لێبێنن دوای دەقەومێ کاتەکەشیان ڕۆیشتێ. زۆر سپاس دەکەم دکتۆر مستەفا، سپاس بۆ ئامادەبوونت. دەستان خۆش.